نامەی عمەری کوڕی خەطاب خەلیفەی ئیمانداران بۆ یەزدگەردی سێهەم پادشای فارس. بسم الله الرحمن الرحیم، من داهاتوویەکی باش بۆ تۆ و ملەتەکەت نابینم. تاکە ڕێگای ڕزگاربوونت قبول کردنی مەرجەکانی منە و تەسلیم بوونتە بە من. لە سەردەمانێک وڵاتەکەت فەرمانڕەوایی نیوەی جیهانی دەکرد، بەڵام ئێستا دەبینم کە چۆن خۆرت لە ئاوە بوونە. لە هەموو بەرەکان سوپاکەت شکاون و ملەتەکەت محکومن بە لەناوچوون. من ڕێگایەکت نیشان دەدەم کە لە ڕێگایەوە لەم چارەنووسە ڕزگارت بێت. واتە دەست بکەیت بە پەرستنی یەک خودا، خودای تاک و تەنها کە هەموو شتێکی دروست کردووە کە بوونیان هەیە. من پەیامی ئەوەت پێشنیار دەکەم، فەرمان بە ملەتەکەت بکەیت کە لە پەرستنی ئاگر بوەستن و پەیوەست بن بە ئێمەوە، بۆ ئەوەی پەیوەست بن بە ڕێگای ڕاست، ڕێگای ئەڵڵاه، خوڵقی نەری جیهان بپەرستن. پەرستنی ئەڵڵاه و قبولکردنی ئیسلام وەک ڕێگای ڕزگاری. هەر ئێستا ڕێگای مشتریکانتان کۆتایی پێبێنن و بن بە موسڵمان و ئەڵڵاه و ئەکبەر وەک ڕزگاری بەخش قبول بکەن. ئەوە تاکە ڕێگایە بۆ سەلامەتی مانەوەتان و ئاشتی بۆ ملەتەکەت، و ئەم کارە بکە باشترە بۆ خۆت و بۆ فارسەکان. تەسلیم بوون تاکە هەڵبژاردەیە. ئەڵڵاه و ئەکبەر خەلیفەی ئیمانداران ئیمپراتۆریەتی فارسی هێرشی نەکردۆتە سەر ئیسلام، بەڵکو ئیسلام هاتووە شەڕی بە ئیمپراتۆریەتی فارسی کردووە کە ئیمپراتۆریەتی کورد و فارس بووە. لە پادشای پادشاکان پادشای وڵاتی فارس و دەوروبەر، پادشای چەندەها مەملەکەت، شاهنشاهی ئیمپراتۆریەتی فارسی یەزدەگەردی سێی ساسانی بۆ عومەری کوڕی خەطاب خەلیفەی عەرەب، بە خەلیفەی عەرەب ئاماژەی پێکردیە. بە ناوی ئاهوڕەمازدا، خوڵقێنەری ژیان و ژیری یا حکمەت، نامەکەی عومەری کوڕی خەطاب بە ناوی بسمللاهی دەست پێکردیە، بەڵام یەزدەگەردی سێیەم بە ناوی ئاهوڕەمازدا دەڵێت. بە ناوی ئاهوڕەمازدا خوڵقێنەری ژیان و ژیری لە نامەکەت نووسیوتە کە دەتەوێت ڕێنمایندەیمان بکەیت بۆ خوداکەت، ئەڵڵاه و ئەکبەر، بێ ئەوەی حەقیقەتی ئەوە بزانیت کە ئێمە چین و چی دەپەرستین. ئەوەی سەیرە تۆ لەسەر تاجی خلافەتی عەرەب دانیشتووی لە کاتێکدا ئاستی مەعریفەتت لە ئاستی عەرەبێکی ئاساییە. ئاستی مەعریفەت لە ڕوانگەی ئێمەوە لە ئاستی مەعریفەی سەرۆک خێڵە عەرەبەکانە کە جێگای بەزەیین. عومەر، تۆ بانگێشە دەکەیت بۆ پەرستنی خودای تاک و تەنها بێ ئەوەی بزانیت کە فارسەکان بۆ هەزارها ساڵە خودای تاک و تەنها دەپەرستن و کوڕنۆش بۆ خوداکەیان دەبن لە ڕۆژێکدا 5 جار. واتە هەر وەک دەبینی فارس، یعنی ئاینیش بەردەشتی ڕۆژانە 5 جار نوێژی کردیە. بۆ ساڵەهای ساڵە دابوو نەریت و هونەر بەشێکە لە ژیانی فارسەکان. لە کاتێکدا ئێمە لە خوڵقێنەری دابوو نەریتی چاک و خانەخوێیی باش بووین و هەڵگری پەرچەمی بیری باش و گفتاری باش و کاری باش بووین، ئێوە مارمێلکە و مێش و مەگەستان دەخوارد، چونکە هیچی ترتان نەبوو بیخۆن. وەکچە بێتاوانەکانتان زیندە بەچاڵ دەکرد. عەرەب ڕێز ناگرن لە مەخلووقاتەکانی خودا، ئێوە سەری مەخلووقاتەکانی خودا دەبڕن، بەڵکو و تەنانەت سەری دیلەکان دەبڕن و دەست درێژی دەکەنە سەر ژنان، وەکچەکانتان زیندە بەچاڵ دەکەن. و ئێوە ڕێگری لە کاروانەکان دەکەن، و ئێوە ڕێگری کاروانەکانن، و دەکوژن، دەبڕن، فەرهود دەکەن، و دەست بەسەر سامان و مڵکی خەڵک دادەگرن. دڵەکانتان لەبەر دروست کراوە، ئێمە هەموو ئەم ڕەفتارە شێتانەتان ڕەت دەکەینەوە. ئێوە چۆن دەتانەوێت خودایەک بۆ ئێمە دیاری بکەن و بەم هەموو تاوانانە هەڵدەستن؟ تۆ پێم دەڵێیت کڕنۆش بۆ ئاگر نەبم. ئێمە خۆشەویستی خالق و ڕووناچی خۆر لە کڵپەی ئاگر دەبینین. ڕووناچی و ئاگر وامان لێ دەکات شتێکی ببورن. ڕووناچی و ئاگر وامان لێ دەکات تیشتی حەقیقەت و حەق ببینین و دڵی خۆمان تەسلیم بکەین بە خالق، و خالق ڕووناچی بکاتەوە. یارمەتیمان دەدات لەگەڵ یەکتر مهربان بین و ڕووناکەرەوە بین، بۆ ئەوەی خۆشەویستی تاوەکو ئەبەد لە دڵەکانمان بمێنێت. خوداکەمان ئاهوڕەمازدەیە
كأيوة استانا سيوتانا وناوتان لناو الله أكبر بلام إما وق إيوانين إما قشب خوشويستي لناو خلق دادين إما قشب خوشويستي دادينو بلاوي دكينوا هزارها سالة قشب شارستانيتو دابو نريت من دادين ولهمان كادا ريز لدابو نريتو كالتوري كساني تردقرين بلام إيوة بناوي الله زوي ويرانو كاول دكن وفرهود دكن و ایمه دا کجن و خلکانی تر دا کجن و هجاری و برسیتی لگل خوتان دهینن و بناوی خدا تو قاندن و هجاری دهینن آراوا آیا ام خدایا فرمانتان پیدا کاد که بکجن و فرمانتان پیدا کاد که کاول کاری و فرهودی بکن آیا ایوه پیاده کاری خودان که اللایا بناوی ام خدایا همو ام رفتار قيزة ونانا انجام ددن وبناوي ام خدايا لبياباني وشقراتان كردوا ولرقاي داجير كاريكانتان وتيغي شمشيركانتان واني خوشوستي الله پیش کردكم اما بو هزارها سالة شارستانيتي خومن هيا پیمن بلن که ايوه لرقاي داجير كاريكانتان و دزدرجيكانتان و کشتن کاریکانتان بناوی الله اکبر چی من فردکن؟ چی تن فرم مسلمانان کردوا بو اوی اوانش بتوانن خلکانی تر فرب کن؟ ایوه چی فربون بو اوی بینو بزوری خلکانی تر فرب کن؟ دواتر دلید؟ بداخو زور بداخو سپاکه من لبرانبر سپاکه ایوه شکستی خواردوا و استاده بید خلکانی که هولاتی ایمن کرنوش بو ام خدای ببن که بشمشیری عرب هاتوا پیش نیار دکم که سباکت که بکیتو بگریتو بیابانه کد. ام شوینی که تیای داده جیان. ام شوینی که کلتوریان جگل ترس لآگر آگری دوزخ شتشتر نیا. ام شوینی که خیلکان حکمی تیا داده کن و مرملکو قمقموک دخون. قبول نکم سباکت لو بلاتا بپیتو برکت من دا بمینیتو بجید. و ام بونه ورانی که هیناوتن بمبستی کشتنو فرهودی لیان قبول نکرد ام کاران لجرناوی خدا دا بکن کتایی برفتاری تاوان بارانتن بهنن خلق لیرد داوای لیبردهی قبول دکرد و ریز لمیوان دگرد و با هرچو یک دچید توی چاکا دچیند من داوید لیرکم لبیابان دمینی توا و لشارکان دور کوی توا نزیگ مگنوا لشارستانیت چون که عقیدکتان ارهابی و همه جیع دزگردی سیم پادشاکان اما نصی نامکه دزگردی سیم چی تان بدا بدی؟ لنامکه زور باش کرا بیابانی درگه عربی هرشیان کردو تا سر ولاتانی دورو بر هاتون بو غنیمه هاتون بو تالانی هاتون بو کاولکاری هاتون بو لناوبردنی شهرستانی هاتون بو دستریجی سکسی هاتون بو سبایا هاتون ایتر بو کشتنو برین